بەڕێزانی ئێستا دەچی نە شاری سلێمانی وەک پێشرامەژم پێکرد لە سلێمانی کۆنفرانسی ژنانی چوارپارچەی کوردستان هەیە بۆ وەرگرتنی زانیاری زیاتر گۆران عەبدوڵڵام لەگەڵا بێ گۆرانم کاتت باش زانیاریەکان چین بڵێ بەڵێ ئەم کاتێک و بینەرانی کێنینیش باش ئێستا بابڵین ئێمە لە یەکەم کۆبنەوەی ژنانی چوارپارچەی کوردستانی بۆ ئەنجامدانی کۆنفرانسی نەتەوەیی لەم کۆبنەوەیدا بابڵین جگە لە ژنانی هەر چوارپارچەی کوردستان و نوێنەری سەرجەم لایەنە سیاسیەکانیش لە کۆبنەوەکەدا بەشدارن و بۆ وەرگرتنی زانیاری زیاتن و ئارەسکردنی چەند پرسیارێک ئێستا ئەمە بەڕێز گوڵستان سەعید ئەندامی جەواد نیشمانی زنوی گۆڕانمان لەگەڵای گوڵستان خانەگەر بفەرمووی تێرە و پێمان بڵێ ئامانج لە ئەنجامدانی ئەم کۆبنەوەیە چییە؟ دیارە من ئەوەی کە تێبینیم کرد لەم کۆبوونەوەیە بۆ یەک خستنی توانەکانی ژنانە و بۆ هاو هەڵوێست وەرگرتنە لە ئەست ئەو هەموو ناهەمەتیانی کە بەسەر ژنی کووردا هاتووە چ لە مێژووی ڕابردوودا و لە چ مێژووی نزیکدا بە تایبەتی ژن لە هەموو کایەکاندا ڕۆڵی بەرچاوی گێڕاوە لە خەبات و تێکۆشانە بوونی هەبووە و ئەمڕۆ ژن ئەتوانم بڵێم لەسەر ئاستی هەموو جیهانە ژنی کورد بۆتە سیمبولێک بۆ خەبات و تێکۆشان بۆ بەرەنگاری دوژمنان و ناحەزان و زاڵمترین گروپی تیرۆریستی کە داعشە لەبەر ئەوە ئەبێت هەنگا و بازێکی گەورە بە ژنی کورد بنرێت بۆ پێشخستنی لە هەموو ڕوویەکە و لە ڕووی بەشداریکردنی لە ناو کای سیاسی لە ڕووی باشکردنی ڕەوشی ژیانی ئابووری لە ڕووی باشکترکردنی بەشداریەکانی لە هەموو کایە کۆمەڵایەتی و کایەکانی تری ژیانە ئەمە ئەم کۆبوونەوەی ئەمڕۆ دیارە بۆ یەک خستنی هەموو بیر و هزرە جیاوازەکانە لە هەر چواربەشی کوردستانە لە باکوور باشوور ڕۆژهەڵات ڕۆژئاوا بۆی ئێمە هەموومان بەیەکەوە بەڕاستی لەسەر خاڵی هاوبەش ڕێکەوین ژن لە هەر حیزب و لە هەر شوێنێکا بێت هەمان معاناتی هەیە وەک ژنێکی تر ئەتوانم بڵێم زۆر خاڵی هاوبەش لە بینی حیزبە سیاسیەکانە بۆ ژنان هەیە لەبەرەوە ژنان لە هەوڵی ئەوەدان ئەو خاڵە هاوبەشانە یەک بخەن و بۆ ئەوەی بتوانن بیکەن بە بەرنامەی کارێک لە ستراتیجی ناو حیزبەکان لە ستراتیجی بەڕێوەبردنی دەوڵەتداری و حکومداریدا لە هەرێمی کوردستان جێی بکەنەوە ئەمە جگە لەوەی کە ئەم کۆنگرەی ژنان کە کۆنگرێکی نەتەوەیە بە مەبەستی ئەوەیە کە زەمینە ساز بکرێت بۆ کۆنگرەی نەتەوەیی کورد نەک تەنیا کۆنگرەکە لە ئاستی ژنانە بمێنێتەوە بۆ مەبەستی ئەوەیە کە ئەمە فراوانتر بکرێت لەسەر ئاستی بڵین هەموو نەتەوەی کووردا بێت سەرەکی ترین ئەجێنداکان لەم کۆبنەوەیدا باسەکرێ یاخود باڵن ئەو خاڵانەی لەم کۆبنەوەیدا دیارییەکرێ بۆ توێشکردنیان لە کۆنفرانسی نەتەوەی ژناندا خاڵەکان چین یاخود تەوەرەکان چین یەکێک لە خاڵەکان کاراکردنی ژنە لە کاهی سیاسیدا ئێمە لە هەرێمی کوردستان بە تایبەتی ئێمە لە باشوور زیاتر ئاماژەمانداوە بۆ خاڵانەی کە گرفتی خۆمانە ئێمە پەرلەمانی کوردستان پەکی کەوتووە کاریگەری خراپی لەسەر بەشداری ژن لە ناو کاهی سیاسی و لە ناو کاهی بەڕێوەبردن و لە ناو دەستگای پەرلەمانیدا بینیوە کە ئەکرا ئەم دەستگای کاراتر بووایە ڕۆڵی ژن بەرجەستەتر بووایە لەمەدا جگە لەوەی کە لە ناو حیزبە سیاسیەکانیشا وەک پێویست بایەغ بە ڕۆڵ و توانای ژنان نەدراوە و نەیانتوانیەوە لەناو ئەنجومەنەکانی دانوستان لەناو گفتوگۆ و پێشوازیەکانی حیزبەکانی ترا ژن ڕۆڵی پێبدرێت لەبەر ئەوە ئەبینی لەناو هەموو حیزبێکە ئەم پەراوێزخستنی ژن هەیە ئەمە یەکێک لە خاڵەکان خاڵێکی تر کە ئێمە ئاماژەماندا وەکو ژنانی باشوور ڕەوشی ئابووری ژن کە لەوە ڕەوشێکی زۆر زۆر خراپدایە و ژن بۆ هەمیشە بە تایبەت ئەو ژنانی کە ژنی ماڵەوەن یا ژنن هیچ کارێکیانێ و ژمارەی زۆر لە ژن کە خوێندنیان تەواو کردەوە نەگەیشتوونەتە وەزیفە و پۆستێک بۆ ئەوەی کە موچەیەک بۆ خۆیان دابینکەن ئەم هەموو ژنە بێ ئیش و بێکارە ماوەتەوە کە کاریگەری خراپی کردوتە سەر ڕەوشی ئابووری کە بە بڕوای ئێمە ئابووری کۆڵەکەیەکی زۆر سەرەکیە بۆ بەهێزکردنی ڕۆڵی ژن لە ناو کۆمەلگا لە ناو خێزانە لەبەر ئەومەیەکی کە لە خاڵەکانمانە ئەمە جگە لەوەی کە لە ڕووی پەروەردەیی لە ڕووی تەندروستی لە ڕووی کۆمەڵایەتی ژن وەک پێویست بایەخی پێنەدراوە و وەک یەکی لەگەڵ نەکراوە ژمارەیەکی زۆر لە ڕووی کۆمەڵایەتی و ژنان تووشی توند و تیژیە بن تووشی کوشتن ئەبن و یاسا سەروەر نییە کە ئەمانە هەمووی گرفتی ئەم هەرێمەن هەموو ژنی کورد بە گشتی پێوەی ئەناڵێنێ ئەگەر سەیرێکی نەمە یەکەم بابڵین کۆنفرانس نییە کەوا بڕیار ببەستێ پێشی ژنان چەند کۆنفرانسێکیان بەستووە ئایا توانیوانە تاشن مافەکانی ژنان دەست بەرگەن یاخود ژن بەرنەپێشەوە لە کای سیاسیەکانە بەڵێ لەوانەیە لە کۆنگرەکانی پێشووە
راستیەکەی هەندێک ڕۆژ هەبوو بێت کە ئامیاژەی پێدرا کە هەڵسەنگانێکیان بۆ ئەو کۆنگرانەی پێشووتر کردەوە وەک پێویست نەتوانرابێ کارەکان بگەێننە ئەنجامێک. بەڵام لە ئێستا هەم هەلومەرجی سیاسی لە هەرێمی کوردستان، هەم ئامادەیی ژنان بەگشتی پێکەوە کە کار بکەن بۆ بەدیهێنانی ئەو ئامانجانەی کە چەند ساڵە خەباتی بۆ ئەکەن لە ئێستاە، یعنی بتوانن ئەو خەباتەی لە ڕابردوش کراوە لە ڕێ و دوو کۆنگری تر کراوە بتوان لەم کۆنگرە پێکەوەی تر لێبوردانەتر هەتوانەکان یەکخەن بۆی بتوانن ئەو ئامانجانەی کە چەنەها ساڵە خەباتی بۆ ئەکەن بتوان بۆهی ئەم کۆنگرێ و فشارێک دروستکەن بەڕاستی بەدی بهێنن. سواز بۆم دەرفەتە سواز گوڵستان خان. بەڵێ دابان وەکو خەت گوڵستان ئاماژی پێکرد پێشتر ژنان چەند بابڵین کۆنفرانسی چان ئەنجام داوە، بەڵام ئەمەیە یەکەم جارە کە بەر لە ئەنجامدانی کۆنفرانسەکە کۆبنەوەی بکەن لەسەر ئاسیەوەی کە ژنانی هەر چوار پارچەی کوردستان و نوێنەری سەرجەم لایەنە سیاسیەکان تیادا بەشدار بن. وەک گوڵستان خان خۆی ئاماژی پێکرد دیارە ئەمەش بۆ ئەوەیە کە ئەیانەوێ ئەم کۆنفرانسیان جیاواز بێ لە کۆنفرانسەکانی دیکە و کۆنفرانسێکی سەرکەوتوو بێ لەبەر و پێشبردنی ڕۆڵی ژن لە سەرجەمکە جیاجیەکانی ناو هەرێمی کوردستان و ناوچەکانی دیکەی باشووری کوردستان. بەڵێ، سوپاس بۆ پەیامنێری کێنین گۆران عەبدوڵڵا، سوپاس بۆ ئەوەی کە لەگەڵمان بووی.